زۆر سپاس بۆ هەمووتان کە ڕێوەڕەسمەکانی ڕۆژی کۆمەڵەتان بەڕێوە برد و نیشانتاندا چەنێ پەیوەندی بەینی کۆمەڵە و ئێوە جەماوەری خەڵکی کوردستان قایمە. ئێرەوە ئاسمان جڵەوتە ئەسپی شێرت مەشخەڵە باڵگرە تیشرە و بەهەستە سوورە سواری کۆمەڵە زووکە سەنگەر ئاوەدان کە ڕەنج دەری ماندوو نەناست ئارەقەت بۆ نۆبەرەی نان بۆتە بارانی پەڵا ڕابەنەفرەت کە لە مەرگ و هەستەوە بۆ کار و ڕەنج کەی وەرەی ئینسانی کارگەر ئاسەواری کۆتەڵە شۆڕشە هەستە لە بۆ سە و لەمپەری ڕێسەڵمەکە شۆڕش و گیانبازی زادە و خەسڵەتی وەک تۆی کەڵە خۆت لە ئامێز بگرە ئاسای بەندەنان ئاخێز مەکە مەشخەڵان کاجێ هەواری تەمتومان و دووکەڵە بێبەدێ پێشمەرگەیە و شاری لە سەنگەر گرتووە کێژەنی ئەو ئاگرە سوورە وا لەسەر تۆ ماوتەڵە دەرکەوە نم ببارێ سەوزی کەم مەزراوی گەنم نان و هەرزانی بەهایان ڕەنجی تۆی تیاو تێکەڵە ئێرەوە جوانووی لە بەفرا کورژن و چوار پەلتەزی و پۆلە سێرەی کەنار گرتووی بە دوای نوورداتەری و باسکی پاڵی لە کار و شەلگەدا ڕەشەڵگەرا و ڕندێکی گوندی لە مستی خەڵک بە زۆر ڕاگوێزکرا و تەوڵ و ڕەشماڵی ڕەوەندی بێهەواری گەرمەسێر ژینەمۆی گرکانی هەڵچووی شانی ئینسانی بوێر بەژنی لووتکەی هەڵکشاوی زۆر سەر و بەژنی هەتاو مارشی کۆمۆنی گەروی خۆری شەوی ئەنگوستە چاو سواری زریان بە بڕۆ چەخما خەدە پێش باکەوە بیهەژێنە شەنگە باڵای کاک فوئادم سەر بەوە دەرکەوە هۆبە بەردەبازی ڕێگەتن ڕەنجدەرن خەڵکی هەژارن کارگەری بەشمەینەتن بێرەوە ئاسمان جڵەوتە ئەسپی شێرت مەشخەڵە باڵگرە تیژڕە و بەهەستە سوورە سواری کۆمەڵە